داواکارین لە سەر جەم فەرمانگا و دەستگای میریەکانی دەڤەرەکەمان کەمانگرتنی گشتی ڕابگەن و بەشداری ناڕەزایەتیەکان بکەن. دووەم، داوا لە برایانی پێشمەرگە و پۆلیس و ئاسایش دەکەین کە هاوکار و پشتیوانمان بن. سێیەم، داوا لە سەر جەمناوەندەکانی خوێندن دەکەین کە بەشدار بن لەگەڵمان. چوارەم، داوا لە سەر جەم دوکاندار و کاسبکار و پیشەوەرەکان و شوێنە گشتیەکان و هێڵی گواستنەوە دەکەین بەشداری ناڕەزایەتیەکانمان بکەن. پێنجەم، داوا لە مامۆستایانی ئاینی بەڕێز و مامۆستایان و خوێندکارانی زانکۆی ئازیز و پەیمانگاکان دەکەین بەشداری بەرچاویان هەبێت. شەشەم، داوا لە نووسەر و ڕووناکبیر و ڕۆژناوە نووسان و چالاکانی مەدەنی دەکەین بەشداری کارا بکەن لەگەڵماندا. حەوتەم، داوا لە پزیشکان و فەرمانبەران و کارمەندانی کەرتی تەندروستی دەکەین بەشداری چالاکیەکانمان بن لەگەڵمان جگا لە بەشی فریاکەوتن کە دەبێت هەڵوێستی هاوڵاتی بوون ڕەچاو بکەین. هەشتەم، داوا لە سەر جەم شار و شارۆچکانی کوردستان دەکەین کە هەڵوێستمان بن